لە پاش سەرهەڵدانی ڕێکخراوی تیرۆریستی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعش لە عێراق، هاتنی ئاوارە بەلێشاو بۆ ناوچە جیاجیەکانی هەرێمی کوردستان و سنووری داری گەرمیان بەردەوامی هەیە. بەرپرسی کاروباری مرۆیی لە ئیداری گەرمیان ئاماژە بەوە دەکات لە ماوەی ئەم مانگەدا کە جەنگی ڕزگارکردنی موسڵ دەستی پێکردووە، 60 خێزانی ئاواری سنووری و پارێزگایە ئاوارەی گەرمیان بوونە. ئێمە لە دوای دەستپێکردنی شەڕی موسڵ و پێشوازیمان لە 60 خێزانی ئاوارە کردووە. ئەم 60 خێزانە بەشێکن لە 155 خێزان کە پێشتر دۆسیەکانیان لەەن بەڕێوەبەرایەتی گشتی ئاسایشی هەرێم و لایەن وزارەتی ناوخۆ و وردبینی ئەمنی تیاکراوە. ئەم خێزانانە وەکوتم بەشێکن لە 155 خێزانی خەڵکی قەزای حەزەر لە پارێزگای موسڵ دوای وردبینی لە دۆسیەکانیان و 60 خێزانیان وەرگیراون. 60 خێزانە لە نزیکەی 300 کەس پێک دێن. ئەلبەتە ئەمانە هەر لەگەڵ گەیشتنیان بە کامپەکانی سنووری داری گەرمیان پێداویستیەکانی خۆراک و پۆشاکیان بۆ دابین کراوە، ناوماڵەیان دراوەتێ، لەگەڵەوەش جۆرە خواردنی وشکەیان دراوەتێ، لایەن ڕێکخراوی پرۆژە و خێرخوازانەوە شیر و سریلاک و نەسەلە بۆ مناڵەکانیان دابین کراوە. بەگشتی ئەوەیە کە بۆ خێزانانە کراوە. سەرباری برسێتی بەرپرسێکیش لە تەندروستی گەرمیان ئاشکرای دەکات کە نەخۆشی پێست بۆ تاڕەشە لەسەر ئاوارەکان. شارەزایەکی بواری ژینگەش نایشارێتەوە کە نزیکی هەندێک لە کەمپەکان لە دەریاچەکان دەبێتە هۆکاری گواستنەوەی ڤایرۆس. دە کەس توش بوویان هەیە، یەکیان بە تەئکی دەونەوەکەی تریشیان ئیشتیبایە. ئێمەش هەستاین بە وەکو ئیجرائاتی عیلاجی بۆ چارەسەرکردن تەکلیفمان کرد بیانیان بۆ خەستخانەی گەورە، بۆ لای دکتۆری پێست بۆ چارەسەرکردنیان. ئەکرێ ڕەشیان بۆ بکرێ، دەرمانیان بۆ بڕشێنێ، بەڵام لەبەر نەبوونی بووجە و لەبەر نەبوو ئێمە دەرمانمان لە هەر شوێنێ بەم لەولا بە ساڵ و ساقە پیا کردووە. بەشێکی لە بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی، بەشێکی تری لە هەولێر و لە دهۆک توانیمانە ئەو دەرمانە پیا بکەین. بەڵام ماوەتەوە سەرەوە ئەیدی العامیلە، کرێکار و ئۆتۆمبیل و چاودێر و ئەوانەی کە هەستن بە ئیشەکە، ئەوە لەبەر نەبوونی بووجە نەمانتوانیەوە بچین بەدەمیانەوە. دیارە بوونی ئاوی وەستاو یان ئاوەی کە ڕێیەکە لەو شوێنانەی کە نیشتە جێبوونە، تەمان کاریگەری زۆر خراپی هەیە لەسەر هاوڵاتیان، بە تایبەتی ئەبێتە هۆی زیادبوونی ڕێژەی ئەڵگی لە ناو ئاوە، کە ئەمیشە کاریگەریەکی ژەهراوی هەیە لەسەر هاوڵاتیان. هەروەها ڕەنگە ئەو ئاوە بە شێوەیەك لە ژێر زەوی بگوازرێتەوە بۆ ئەو شوێنانەی کە خەڵکی تیانشتە جێبووە، ئەویشە بێتە هۆی گواستنەوەی هەندێ نەخۆشی ڤایرۆسی و فطری کە ئەبێتە هۆی ئەوەی کە ئەو هاوڵاتیانە تووشی نەخۆشی پێست بێن. بەپێی ئاماری نووسینگەی کۆچ و کۆچبەرانی گەرمیان لە سنووری گەرمیان تا ئێستا زیاتر لە 50,000 خێزانی ئاوارە بوونیانەیە و زۆرینەی ڕاهشیان سوننەمەزە بن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.